ئەو پیاوەی چەندین جار لە کاری سیاسی دوورخرایەوە و دواتر لە سەرۆکی شارەوانی ئیستەنبوڵەوە گەشتە لووتکەی دەسەڵات. ڕۆژی یەکشەممە تورکیا دەخاتە بەردەم دووڕیانی سەرۆکی هاتەهاتایی و سیستەمی پەرلەمانی. بەلای چاودێرانەوە ئەگەرەکانی سەرکەوتنی ئوردوگانیش ڕۆژی یەکشەممە بەند نییە بە دەنگی زۆری نەوکەبینەوە تەنیا، بەڵکو لە نەبوونی سیستەمێکی دادوەری بەهێز لە تورکیا و نەبوونی هێزێکی ڕکابەر گرەوکردن لەسەر دۆڕاندنی ئوردوگان ئەستەمە. ڕۆژی شانزەی چوار دەنگدەرانی تورکی بەبەڵەیە بەنەخێر دەنگ بدەن ئوردوگان هەر لە کەلگەڵەی گەشتن بە سیستەمی سەرۆکایەتی نایەتە خوارەوە. بەڕای من ئەنجامی ڕاپرسیەکەی ڕۆژی یەکشەممە هەرچی بێت پەیوەندی ئەمریکا و تورکیا وە خۆی ئەمێنێتەوە و کاروبارەکان وە خۆیان دەبن و گۆڕانی خێرا و نادات، ئەویش بەهۆی ئەوەی دوای ڕێفراندۆمیش هەر ئەردۆگان سەرۆکە و ئاک پارتیش حیزبی حاکمە. هیچ بەڵگەیەک لە ئارادا نییە کە ئەمریکا هیوای ئەوە بخوازێت دەنگی نەخێر زیاتر بێنێت، بەڵکو ڕەنگە دەنگی نەخێر نائارامی زیاتر دروست بکات و کێشەکان چارەسەر نەکات، بەتایبەت هەندێک پرسی ئەمنی ئاڵۆزر ئەکات. ئەمریکا ناوێت کاریگەری هەبێت لەسەر دەنگدانەکە. بەڵام بۆ کورد بردنەوە و دۆڕاندنی ئوردوگان شتێکی ئەوتۆ لە ئازارەکانی ئەوان کەم ناکاتەوە، لە بەرامبەرشدا بژاردەیەکی باشتر لەبەردەست نییە. سەرکردەدیارەکانی کوردیش لە ئێستادا لە زیندانان. گۆڕەپانەکە بۆ گروپەکانی وەکو داپار و گروپەکانی تری نزیک لە ئاک پارتی چۆڵ بووە؟ Well, this is not a typical election. We should start from there. It's not Erdogan versus. اما هەڵبژاردنێکی ئاسایی نیە. اما بژاردەیەک نیە لە نێوان ئاک پارتی و حیزبەکانی تر. اما ڕیفراندۆم و دەنگدان بڵێ بێیان نەخێر ئوردوگان هەر سەرۆکە. بۆ دەنگدەری کورد بەتایبەت کوردە محافیزکارەکان کە دەنگ بە ئاک پارتیە دەن چاوەڕوانی دووش دەکەن، یەکەم ئارامی و دووەم ئابووری. بەتایبەت کاتێک ئاک پارتی و پارتە تورکمانەکانی تر ڕکابەرن، بەڵام ئێستا بژاردەکان بریتین لە ئوردوگان بەرامبەر ئوردوگان. واتە هیچ بژاردەیەک بوونی نییە، بۆیە زەحمەتە بزانرێت کورد چۆن دەنگ دەدات. بەڵام ئەوەی چی سەرنجە لە دەنگدەری کورد تەماشای بکەین هاوپەیمانی گروپە ئیسلامیەکانی وەکو هوداپار کە پشتگیری ئوردوگانەکەن، ئەمە پێشتر ڕووی نەداوە. هەرچەندە دەنگی نەخێر بۆ تورک و کوردە لیبراڵەکان بە مانای سەرکەوتنی دیموکراسی دێ و تورکیا لە لێواری خزان بەرەو دیکتاتۆری ڕزگارەکات. هەندێک لە چاودێران ڕۆژی یەکشەممە شانزەی چوار بە چارەنووساس بۆ دیموکراسی تورکیا ئەژمارەکەن. هەندێکی تر دەنگی بەڵێ و نەخێر بە کاریگەر نابینن، لەبەرەوەی لە دوای یەکشەممەش ئوردوگان هەر سەرۆکە دەسەڵات خوازەکەیە و تورکیا هەر لەژێر هەیمنی ئاک پارتیایە. سەرکەوت شەمسەدین، NRT، واشنگتن.